بڵێم دا بە توم و وەمزانی مردینی نەمزانی بۆ من هەر ڕەخ و دەردینی نەمزانی بۆ من هەر ڕەخ و دەردی من چۆنم تۆ جوابە لە من دڵنیابە من چۆنم تۆ جوابە لە من دڵنیابە هەستا هەستا ڕابە دڵداری سەوابە هەستا هەستا ڕابە دڵداری سەوابە بۆ کارزان و زەرگەژیان بۆ سینەم تۆراوی ئاوە گۆڕ بۆ سینەم تۆراوی دەرەگ من گۆڕاوی لەسەر وەعدەکەی خۆت بۆچی تۆ نەماوی لەسەر وەعدی زارە بۆچی تۆ نەما من چۆنم تۆ جوابە لە من دڵنیابە من چۆنم تۆ جوابە لە من دڵنیابە دڵیەک وەک دڵی من بسووتێ سەوابە دڵیەک وەک دڵی من بسووتێ سەوابە دوژمنی کاکارزان سەگ و سەگ باتە ئافەرین محەممەد باەت بەڕەقسێ
Hıslan Hoş Bey. Hoş Bey.